What's up guys? Welcome to Learn and Explore. من ڕاستیم خۆشحاڵم کە گەڕامەلاتان ڤیدیۆیەکی نوێدا. ئەم ڤیدیۆیە بەشی چوارەمە لە زنجیرەی ئەم کتێبە کە بۆ ئاستی سەرەتاییە و ئەگەر بەشەکانی پێشترتان نەبینیوە توان لەو لینکەی سەرەوەیە بینەریان بن و ئینجا بێنە سەر ئەم ڤیدیۆیە. Let's get started. لە ڤیدیۆی پێشتر باسی ئەومان کرد کە براون لە زیندان ڕای کردووە و هەنێک بەسەرهاتی بەسەرهات، بۆیە با لێرەشەوە بەردەوام بین و با بزانین چییە بێت. I hear something. Yes, I'm very close now. I hear something. گوێم لە شتێکە. Yes, I'm very close now. بەڵێ، ئێستا زۆر نزیکم. That plane is coming in to land. ئەو فڕۆکەیە بەرەو ئێرەیەت بۆ ئەوەی بنیشێتەوە. The airport is over there. The airport is over there. واتە فڕۆکەخانەکە لەوێ. Over there واتە لەوێ. Brown arrives at the airport. Brown arrives at the airport. Brown ئەگاتە فڕۆکەخانەکە. The fence is high, but I can climb it. The fence is high. واتە پەرژینەکە بەرزە. But I can climb. بەڵام ئەتوانم بەسەریا سەرکەوم. Fence واتە پەرژین، climb واتە سەر ئەکەوێت. Oh. دیارە لێرەیە دەستیاوە لە پەرژینەکە و پەرژینەکە کارەبای لەسەر بووە و کارەبا گرتێتی. لە خوا بەزیاوێ. An electric fence. واتە پەرژینێکی کارەبایی. I can't climb it. ناتوانم بەسەریا سەرکەوم. What do I do now? ئێستا بێت چی بکەم؟ یان ئێستا چی بکەم؟ I can climb this tree and get over that fence. I can climb this tree. ئەتوانم بەسەر ئەم دارەیە سەرکەوم and get over that fence. و دواتر بەسەر پەرژینەکەیە. واتە ئەتوانێت یەکەم جار بچێتە سەر دارێک و اینجا لەوێ خۆی هەڵا بۆ ئەو دیوی پەرژینەکە. But I must be careful. But I must be careful. بەڵام ئەبێ وریا بم. 10 more minutes and I'm free. 10 more minutes and I am free. 10 دەقەی تر و دوای ئەوە من ئازادە بم. All I need is a big plane. All I need is a big plane. هەموو ئەوەی کە پێویستمە فڕۆکەیەکی گەورەیە. فڕۆکەی بۆ چییە؟ Let's find out. There are a lot of planes. Which one do I want? There are a lot of planes. فڕۆکەیەکی زۆری لێیە. Which one do I want? کامیان مەوێت؟ با بزانین کامیان یەوێت. That's the one. واتە ئەوەیە. There is lots of room for me. There is lots of room for me. جێگەیەکی زۆر هەیە بۆ من. Room بە مانای ژووریەت، هەروەها بە مانای شوێنیشیەت. مەبەستەوەیە کە لێرەیە دیارە ئەم فڕۆکەیە کە ئەم ئەیەوێت، ئەیەوێت ئەزانی چی بکات؟ ئەیەوێت بچێتە ناو تایەکەیەوە و لە ناو تایەکەیە there is room، واتە شوێن هەیە. I need to eat. ئەبێ شتێک بخۆم، یان ئەبێ شت بخۆم. Pizza, I think. Pizza بەڕای من یان بە بۆچوونی من. And some milk. و هەندێک شیر. Are you hungry? برسیتە؟ دیار ئەم قسانە لەناو فڕۆکەکەیە فڕۆکەوانەکان ئەم قسانە ئەکەن. Of course I am. I need 3 big pizzas. What the heck? نا نا ئەم قسانەی ئێستا ئەمە براون ڵی ڕۆشتۆتە ناو تەیارەکەوە. وەڵاهی بابزانی ڕۆشتووە. Of course I am. بە دڵنیاییەوە من. مەبەستەوەیەکە بە دڵنیاییەوە من برسیمە. I need 3 big pizzas. پێویستم بە 3 پیتزای گەورە هەیە. It's 5 hours before we land again, you know? It's 5 hours. 5 کاتژمێرە یان 5 کاتژمێر ئەخایەنێت before we land again. پێش ئەوەی کە دووبارە ئەنیشینەوە, you know? ئەزانیت؟ Quick. We've only got half an hour. خێرا. We've only got half an hour. تەنها نیو سەعاتمان هەیە. What's that noise? ئەمە چییە و دەنگە؟ ئەو دەنگە چییە؟ Noise واتە دەنگ یان دەنگە دەنگ. My stomach, I think. I'm very hungry. My stomach واتە مەعیدەم. Stomach واتە مەعیدە. I think وابزانم مەبەستەوەیەکە وابزانم ئەو دەنگە دەنگەی کە هەیە لە مەعیدەی منەوەیەت. I'm very hungry. زۆر برسیمە. I can get in here. نانا ئەو قسانەی کە ئێستا کردیان ئەوە هی فڕۆکەوانەکان بوو. ئەمزانی براون خۆی لەگەڵ ئەو جەماعەتەیە شەکل کردووە، بەڵام نانا ئەوە نەبوو. ئەوە هەر ئەو قسانە لە بینی فڕۆکەوانەکان هەبوو. I can get in here. ئەتوانم بڕۆمە ئێرەوە. مەبەستی ئەوەیە کە ئەتوانێت بچێتە ناو ئەم سنووقەوە و دوای ئەوە بۆ ناو تەیارەکە. What a lot of boxes. ئەو هەموو بۆکسە یان ئەو هەموو سندووقە. They can't all go in that plane. ناکرێت ئەو هەمووە بچێتە ناو فڕۆکەکەوە. I am free. I'm like that bird now. I am free. واتە ئێستا ئازادم. I am like that bird now. ئێستا وەکو ئەو باڵندەیە وام. Wait، بۆستە. یان چاوەڕێ بکە. Wait، wait، واتە چاوەڕێ بکە. دیارە ئەم خەڵکە بە دوای ئەم برادەرەیا ڕائەکەن و داوای لێکن کە بۆستێت. با بزانین چییە. He's in there. He is in there. لەوێیایە. واتە لەناو ئەوەیە. با بزانین لەناو کوێیە. Sometime later. دوای ماوەیەک. Another beautiful day Brown, but not for you. Another beautiful day Brown. ڕۆژێکی خۆشی ترە Brown, but not for you. بەڵام بۆ تۆ نا. You can't escape Brown. ناتوانیت خۆت دەرباز بکەی Brown. Nobody escapes from me. Nobody escapes from me. هیچ کەسێک خۆی لە من دەرباز ناکات یان هیچ کەسێک ناتوانێت لە من هەڵبێت. Brown lies on the cold floor. Brown lies on the cold floor. Brown لەسەر عەرزە ساردەکە پاڵەکەوێت. Lie واتە پاڵەکەوێت. He's hurt. He is hurt واتە ئازاری هەیە یان ئازارە چێژێت. The guard is wrong. گاردەکە یان پاسەوانەکە هەڵەیە. I must escape. ئەبێ خۆم دەرباز بکەم. I can't stay in here. ناتوانم لێرە بمێنمەوە. بزانین چییە بێت. You can't keep me in here. You can't keep me in here. ناتوانیت لێرە بمهێڵیتەوە. I'm innocent. من بێتاوانم. یان You wait and see. بوەستە و ئەیبینیت. Perhaps things aren't all bad. Perhaps things aren't all bad. ئەشێت یان لەوانەیە شتەکان بەو شێوەیە خراپ نەبن. I am alive. من زیندووم. The sun shines. خۆر ئەدرەوشێتەوە. Shine واتە ئەدرەوشێتەوە. I hear the birds sing. I hear the birds sing. گوێم لە باڵندەکانە کە گۆرانی ئەڵێن. I have my books. کتێبەکانم هەیە. Other people have a worse life than I have. Other people خەڵکانی تر have a worse life than I have. ژیانێکی لە من خراپتریان هەیە. دیار لێرەیە دڵی خۆی ئەیاتەوە. Brown looks out of his window for a long time. Brown looks out of his window for a long time. Brown looks out of his window for a long time. Brown بۆ ماوەیەکی زۆر لە پەنجەرەکەیەوە سەیری دەرەوە ئەکات. Brown sees something move. Brown شتێک ئەبینێت کە ئەجوڵێتەوە. It's a mole. It is a mole. واتە مشکە کوێرەیە. Mole واتە مشکە کوێرە. Wait a minute. یەک دەقە بۆستە. That mole is making a tunnel. That mole واتە ئەو مشکە کوێرەیە is making a tunnel. تونێلێک دروست دەکات. I've got an idea. بیرۆکەیەکم بۆ هات. دیارە لێرەیە لەوانەیە ئەم مشکە کوێرەیە تونێلێک دروست بکات بۆ ژوورەکەی براون و لێوە براون خۆی دەرباز بکات. بەڵام the story ends right here. So we don't know what's gonna happen. چیرۆکەکە لێرەیە کۆتایی هات بۆیە نازانین براون دەربازی ئەبێت یان دەربازی نابێت. بەم شێوەیە ڤیدیۆمان کۆتایی هات و چیرۆکەکەمان کۆتایی هات. ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لایک بکەن و هاوڕێکانتانی بنێن و ئەگەر بەدڵیشتان نەبوو یەک dislike بکەن و پێم بڵێن چۆن بتوانم ڤیدیۆکانی داهاتوو باشتر بکەم. تاوەکو ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.